هوریان بە دیموکراسینی و ترسیان لە دەرەنجامی هەڵبژاردنەکان هەیە کاری لەو شێوەیە ئەنجام دەن. یاسا ناسێکیش ئامادەی پیشاندا لە پێناو بنەبڕکردنی ئەو دیاردەیە هەنگاوی جدی بنێت. ماوەی چەند ڕۆژێکە دەڕاندنی پۆستەر و وێنەی کاندیدانی لیستی 102 لۆگۆ یەکێتی نیشتیمانی کوردستان لە سنووری پارێزگای هەولێر و لە نێو گەڕەک و بازاڕەکانی شاردا بووە بە دیاردە و لێپرسراوی بەشی هەڵبژاردنیش لە مەڵبەندی ڕێکخستنی 3 هەولێر ڕای دەگەیەنێت. ئەم کارە بە بەرنامە ڕێژی دەکرێت و ئەو لایەنانەی کە باوەڕیان بە دیموکراسی نیە و ترسیان لە دەرەنجامی هەڵبژاردنەکان هەیە لە پشت ئەو کارەوەن. سەرەتاوی کە ئەم دیاردەی پۆستەر دەڕانەوە دەستی پێکرد پێمان وابوو نەتیجەی ئەو ململانێ و چێشە ڕابردەیە کە لە نێوان ئەحزاب هەبوو ڕەنگی داوەتەوە لە ناو کۆمەڵگاکەمان، بەڵام لەوە تێپەڕی کە چەند دانەیەک و لە چەند شوێنێک بێت. ئێستا هەست دەکەین بە بەرنامە ڕێژیە لە هەموو شوێنەکان، نەک لە چەند شوێنێک، پۆستەری کاندەکانمان دەدڕێنن، لۆگۆ و دروشمەکانمان دەدڕێنن، ئارم و مەنشوراتەکان لە قەت دیوار و لە شوێنەکان دەکەنەوە. دیگە لەوەش هەندێک جار زۆر بەزەقی وێنەی کاندیدەکانی خۆیان لەسەر وێنەی کاندیدەکانی ئێمە دەدەن. دیاردەیەکی زۆر دزێ و ناشیرنە و ئێمە پێمان وایە ئەم کارە بۆ دوو هۆ دەگەڕێتەوە. یەکەمینیان باوەڕ نەبوونە بە دیموکراسی، باوەڕ نەبوونە بە هەڵبژاردن. دووەمینیان ترسە لە نەتیجەی ئەم لایەنەی کە بەرەنگاری دەبنەوە، بەرەنگاری دروشم و ئارم و لۆگۆ و کاندیدەکانی دەبنەوە بە شێوەی دەڕاندنی پۆستەرەکانیان. ئەو تەلەسنوری بەهارکە ئەمە بە ڕۆژ ئیتر ئەمە ئالایەکان لێ دەدەین. ئالایەکان بە خۆ دەزانی هەروەکو ئەوەکە دەربڕینەکە لەبوو ئەو حزبە هەلبژاردن دەکاتن، وەکو برێندیعای هەلبژاردن دەکاتن. پێویستی ئەوە هەیە لانی بەرامبەر بێتن ئالەمەکان لێ بکاتەوە. ئاگەدارشم کردینەوە ئێستا دوێنێ لەبوون منتان لەبوومە دوێنێ تەقریبە بە حدودی 9 کیلۆمەتر بە شەو هاتن ئالایەکانی هەموو لێ کردەوە. دیارن بابەتەکان دیار. بەربەست مستەفا سەرۆکی ئەنجومەنی کۆمسیاران لە کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لەبارەی دیاردەی دەڕاندنی پۆستەرەکانەوە ڕای دەگەیەنێت. لە ماوەی ڕابردوودا 157 تێشێلکاری تۆمار کراون و 4 لایەن سکاڵایان تۆمار کردووە و کۆمسیۆنیش سەرجەم سەرپێچکارانی سزا داوە. چوار سکاڵا تا ئێستا هاتیە سەبارەت بە حملاتی انتخابی. نازانین تا ئێستا چونکە لە فەوری تەحقیقدایە لە سلێمانییان لە دووکیان لە هەولێر هاتووە. تا پێش 3 ڕۆژ ژمارەی خرۆقات کە سزایان لەسەردایە لە هەستێ پارێزگاکە 157 ژمارەیە و بەردەوام لیجانی ڕەسەدمان هەیە لە هەستێ پارێزگاکە. سزای دارایی بە بڕوای یاساناسان نابێتە ڕێگر لە بەردەم دەڕاندنی پۆستەر و لۆگۆ و وێنەی کاندیدەکان. بۆ پێی چەند لایەنێک هەن سزای دارایی کاریان لێ ناکات و بۆ ئەوەش یاساناس سەنگەر عەبدولسەمەد ڕوونی دەکاتەوە. پێویستە کۆمیسیۆن بە ئیجرائاتی خۆیدا بچێتەوە بۆ ئەوەی ئەم حاڵەتە نەبێت بە دیاردە بۆ هەڵبژاردنەکانی داهاتوو. ئەو پۆستەراتانە لە شوێنی باوڵێن زیادیا دەدرێت و حاڵەتی نایاساییت تێدایە و ئیجرائاتی کۆمیسیۆنیش ئیجرائاتێکی مالیە. بەتاکید ئەو ئیجرائاتە مالیە لەوانەیە هەندێک ئەحزابی کە خاوەندە سەڵات و ئیمکانیەتی باشیان هەبیتن ئەوە تەئسیریان لێ نەکاتن. بە ماناکەی تر ئیجرائاتی مالی نەبێتە ڕێگرێک، بۆیە مەفروزە کۆمیسیۆن بە ئیجرائاتەکانی خۆی دابستەوە و قەرار و ئیجرائاتی نوێ دابنێتن لە بۆ هەڵبژاردنی داهاتوو. ئێستا کەش ئەگەر بتوانرێتن لە ڕۆژانی داهاتوو لە ماوەی ئەمدە ڕۆژە ئیجرائاتی نوێ تەعلیماتی نوێ دەربکرێتن لەبۆ ئەوەی تەنها ئیجرائاتی مالی بەس نەبێت لەبەرەوەی پاراوهاب کەناڵی ئاسمانی کەرکووک هەولێر.